بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە شەرحی عەقیدەی طەحاوی گەیشتینە ئەو شوێنێک کە ئیمامی طەحاوی دەفەرمی خالق بلا حاجە. خوای گەورە سبحانە وتعالی کە باسی صیفەتەکانی کرد لە پێشتر باسی ئیرادە و قودرەت و حەی و قەیومی کرد، ئەوجارە باسی یەک لە صیفەتەکانی دی دەکا کە صیفەتی ئەوێ خالقە. خالق بە مەعنای چییە؟ لە کوردی یانی دروستکار یان بەدیهێنەر. لە قورئانێ کە تەماشای دەکەین بە دوو مەعنای هاتیە، مەعنای یەکەمیان بەدیهێنانەک لە نەبوونەوە، ئیجاد، خالق کە هاتیە یان باسی خەلق هاتیە بەدیهێنانە لە نەبوونەوە، ئیجادە، لە نەبوونەوە بیهینیتە بوون، کە خوای گەورە دەفەرمی اللە خالق کل شیء، ئەوە لە نەبوونەوە دەینیتە بوون. وخلق کل شیء، یان دەفەرموێ، امن خلق السماوات والارض، کێ هەیە ئاسمان و زەوی دروست کردبیت؟ یان دەفەرموێ، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون، ئەو ئایا لە هیچەوە دروست بووینە یان بە خۆیان خۆیان دروست کردیە؟ ام خلقوا السماوات، ئەو خەلقە بە مانای چ دێ؟ بە مانای لە نەبوونەوە هینانە بوون، کەوا بە مانای ئیجادە. جۆری دووەمیان خالق لە قورئانێ بە مانای ئینشاء دێ، پێکهێنان. پێکهێنانی شتەک لە شتەک، دروستکردنی شتەک لە شتەکی دیکە. ولقد خلقنا الانسان من سلالة من طین. ها خوای گەورە دەفەرمی ئینسانمان دروست کردیە لە پوختەیەک لە خۆڵی. کەواتە شتەک هەیە مادە خامە کە ئەو ئینسانەی لێ دروست کرایە، ئەو خۆڵە خەڵقی لێ کرایە، کەواتە ئەوە خەڵقەکە لەسەر شتەکی دیکە بنیاتنرایە. سولالەش بە مانای ئەوەی دێتن کەوا پوختە، یانی ئێستا تەماشا کە ئەو توخمانەی لەسەر زەوی هەنە ئەوی هەتا ئێستا دۆزرایتەوە تەقریبەن دەوری 100 توخمی هەیە، لەوانە خوای گەورە پوختەکی وەرگرتیە، لاشەی ئینسانیش هەر لەو توخمانەیە کە لەسەر زەوی هەیە، مەگنسیۆمە و کالسیۆمە و پۆتاسیۆمە، بەڵام خۆ هەر هەمووی نیە، پوختەکیتی و بە ڕێژەیەکی دیاریکراوە. هەمووی ئەندازەی دیاریکراوی خۆی هەیە، ئەو ڕێژەی مەسەلەن لە لەشت کەم بکا یان زیاد بکاتن ئەتوو تووشی موشکیلە دەبی، لە حەدەکی زیاتر بڕواتن هەر ژیانت نامینێتن. کەواتە ئەو مەبەستی سولالەیە کە خوای گەورە دەفەرمی ولقد خلقنا الانسان من سلالة من طین. ئەوجە دەفەرمێ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقین. کەواتە ئەلێرە ئەوە هەمووی خەلق لە دوو خەلقە، لە نوتفەی عەلەقە، لە عەلەقەی مضغە، لە مضغەی ئەو منداڵە، وەکو لە سوڕەتی نور دەفەرمێ خلقا من بعد خلق فی ظلمات ثلاث، خەلق لە دوو خەلق لەناو ڕەحمی داچی هەموو دەمێ. کەواتە ئینسان ئەو هەموو قۆناغەی کە لە قۆناغەکی دروستکردن دەچیتە قۆناغەکی دیکە، شتەک لە شتەکی پێک دێ، ئەوەش هەر خەڵقکردنە، و لە نەبوونیشەوە ئەوەش هەر بە مانای خەڵقکردن دێتن. ئەسڵی خەڵقیش لە زمانی عەرەبی بە مانای ئەندازەگیری دێتن، تەقدیر، یانی هەر شتەک ئەندازەی لۆ دابنێی و تەقدیری بکەی، بەڵام دوایە مەعنایەکی عامی وەرگرتیە کە هەموو دروستکردنەکی دەرێ دەگریتەوە، بەڵام ئەگەر لەگەر چەند ناوەکی دیکە هات مانایە تایبەتیەکەی خۆی وەردەگریتەوە. ها خوای گەورە دەفەرمێ هو اللە الخالق البارئ المصور. باشە جیاوازی چیە لە نێوان خالق و بارئ و مصور؟ مصور تقریبا دیارە صیفەتەکی تایبەت دەداتە ئەو خەلقەی، بەس بارئ و خالق جیاوازیان چیە؟ کەسەک شتەکی هەمووی هەر نەخشەکی پێشوەختەی هەیە. ئەگەر تەمەشا بکەین بە نمونەک ئەوەی ڕۆن بکەینەوە، تو ئەگەر بتەوێت شتەکی دروست بکەی وەکو ئینسان لۆ تێگەیشتن ئەو نمونەی دەینینەوە، پێشی ئەوەی دروستی بکەی دەبی نەخشەکەی یان لە مێشکت یان لەسەر کاغەزی دابنێ. لۆی ئەوە ئێستا پێی دەێن تەسمیم دیزاین. خانیەکی دروست دەکەی، بینایەکی دروست دەکەی، دەبی دەتەوێت چ دروست بکرێ. تەسمیمەکی لە بۆ دابنێی، تەقدیرەک و ئەندازەکی لە بۆ دابنێی، یان سەیارەکی دروست دەکەی، تەبعەن ئەو شەریکانە بەو پەڕی ساڵان خۆ ماندی دەکەن تا تەسمیمی سەیارەکی دابنێن. ئەوە عەمەلیەی یەکەمە. عەمەلیەی دووەم، ئایا ئەوە هاوشێوەی پێشی وەکووی هەبووە یان نەبووە؟ ئەوەش سیفەتە چکەی دەداتێ. ئەگەر هاوشێوەی خۆی پێشتر هەبی بە هەر نەوعەکی بی، سەتایەکی شتەک هەبی بەوی بچی، ئەوە ناکا بە ئیبداعی تێدایە، ئیبداعی کامل. ئەگەر ئەتو شتەکی دروست بکەی کە ئەوە لە ئینسانی مەحاڵە بە هیچ نەوعەکی هاوشێوەی نەبیتن و بە هیچ مادەکی نەبی ئەوە ئیبداعی تێدایە. لۆیە خوای گەورە بدیع السماوات والارض، دیسان بەدیعیش بەو مانایە دێ کە هیچ هاوشێوەی نییە لەو شتەی کەوا دەیەوێ خەلقی بکا. باری ئەوەیە کەوا تەنفیزی دەکاتن دەیهینیتە وجود. چونکە بڕع لە زمانی عەرەبی بە مانای خەڵاس دێ یانی شتەکی تەواو کەیت، شتێکی ڕێک و پێک کەی. کەواتە ئەو تەنفیزەی کەوا بەو شێوەیەی نەخشەی لۆ داڕێژرایە بینیتە وجود ئەوە باریئیە. ئەوجاوە لە ئینسانی تەبعەن مەحاڵە کە شتەک بە مێشکی خۆی دادەنێ و نەخشەی دادەنێ تەسمیمی دادەنێ ئەو تەسمیمە سەتاسەد دەرچی. هەموو نەوعە تەسمیمەک هەرچەند دەقیق و خۆ پێوە ماندی کەی ڕێژەکی غەڵەتی هەر تێدایە ئەوجا ڕێژەکە کەم بی یان زۆر بیتن. بەڵام خوای گەورە سبحانە وتعالی ئەوەی کەوا مەبەستی بی زۆر بە ئاسانی بە ئەمرەکی کون فەیەکون وەکو خۆی ئەوە دەردەچیتن کە لە تەقدیر داینایە بەو شێوەیە دەربچیتن. پاشان مصورە، هو الخالق البارئ المصور، هەر یەک لەو شتەی کە دروستیشی دەکات تایبەتمەندی خۆی دەداتێ، سوڕەت، وێنەی خۆی دەداتێ، ئەوجا وێنەی دەداتە شکلی، مەسەلەن ئەمە هەر یەکەکمان شکلەکمان هەیە، هەر مەخلوقەک شکلەکی هەیە، ئێستا مومکینە لەکنەمە خەڵکی سین و ڕۆژ هەڵاتی ئاسیا شکلەکانیان هەمووی یەکە بەڵام ئەگەر ورد بیەوە هیچ شکلی دوو ئینسانەچی متابق نیە سەتاسەد لەگە دوو ئینسانەچی. ئەوجا ئەو خەریتەی نەخشەی چاوی ئەو خەریتەی کە لە ناو DNA هەموو خانەچی هەیە هەر یەکی کۆدەکی تایبەت بە خۆی هەیە سوڕەتەکی تایبەت بە خۆی هەیە ئەوە سوڕەتی شکلەکانە نەوعە سوڕەتەکی دیکەش هەیە ئەو مصورە خوای گەورە سبحانە وتعالی هەموو مەخلوقەکی تایبەتمەندی تایبەت بە خۆی دەداتێ یانی تەسویرەکی مەعنەوی دەکا تەماشای بکە مەسەلا ئەمە ئەوەی لە فیزیای دەخیندرێتن هەموو مادەک مەسەن لە ناو شلەمەنی تەمەشاکە ئاو تایبەتمەندی خۆی هەیە تایبەتمەندی کیمیایی هەیە تایبەتمەندی فیزیایی هەیە لە چ پلەکی دەبەستی لە چ پلەکی دەکوڵێتن جیوە نەوعەکی دیکەیە، شلەکی دیکە نەوعەکی دیکەیە، هەموو مەخلوقەک بەڵکو هەموو گەرد و گەردیلەک لەو کەونەی تایبەتمەندیەکی تایبەت بە خۆی هەیە پێی دەرێن properties خەسائیسی مەسەلەن فیزیایی خەسائیسی کیمیایی خەسائیسی کارەبایی ئەنواع تایبەتمەندی لە بۆ ئەو مەخلوقەی خوای گەورە داینایە ئەوە ئەو تەسویرەیە کە پێی جیا دەکرێتەوە ئەو تەسویرەیە کە خوای گەورە لە بۆی دانایە تەماشای گەردەکانی ئاوێ بەس لە مەسەلەن ئەنتەرنێتی لێ بدەن بەحسەکی لێ بکەن بزانە کوو بەو پەڕی ڕێک و پێکی دیزاینەکی زۆر جوان هەر گەردەک لە گەردەکی نەخشەکی دایتێ بێجگە لە ئەوەی تایبەتمەندی گەردی هەر ئاو تایبەتمەندی خۆی هەیە ئەگەر ئەو تایبەتمەندیە نەبا بە کەلک ژیانی مە نەدەهات کەمترین شتی گۆڕابە مەسە یەک لە تایبەتمەندیەکانی ئاوی سیفاتی فیزیایی پێی دەرێن تەفو ئەوێ کە سەرەی مەسەلە شتی دێخیتە هەر دەگری لە لایەکە کە سارد دادێتن سەرەی دەبەستی بنەی بە گەرمی دەمینێتەوە گەنا حەیوانات لەناو نەدەژیان شلەی دیکە هەیە ئەوها نییە لە بنێ ڕادەبەستیتن بەرەو سەرێ دێتن ئەوە تایبەتمەندی ئەو جوزئیاتەیە بەڵام شکل و شێوەی جوزئیاتەکانیش تەماشاکەن لەو پەڕی ڕێک و پێکی و ئیبداع خوای گەورە تەسویری دایتە هەموو مەخلوقاتەکی، تەسویرەکی جسمی و تەسویرەکی مەعنایی بەوەی خەسائیسی تایبەت بە خۆی دایتێ. ئەوجا ئەوەیە کەوا خوای گەورە هەم خالیقە، هەم بەدیعە، هەم باریئە، هەم موسەویرە. لە قورئانی ئەگەر ئەمە تەماشا بکەین باسی خالقیەتی خوای گەورە زۆر دەکرێتن. لەبەرئەوەی ئەساسی مەسەلەی ئیمان لەسەر مەسئەلەی خالقیەت دادەمەزرێ، لەسەر حەقی خالقیەت. بەڵام قورئان بە چ ئوسلوبەکی باس دەکا؟ موقەدیمەکەی ئەوەیە کەوا بەڵگەکانی ئەوەی کەوا تەماشای خۆتان بکەن، تەماشای گەردوون بکەن، مەخلوقات بکەن، لە هەر شتەکی دەبینی تەفەکور تێدا بکە، دەبینی کەوا خەلق و ڕێک و پێکی و عیلم و قودرەتی لەناو دەبینیەوە. ئەو خالیقەی کە بەو ڕێک و پێکیە و بەو مواسەفاتەی ئەو مەخلوقاتەی خەلق کردیە یەکسەر دەستە سەر نەتیجەی هەر ئەو شایەنی پەرستنە. ئەوە حەقی خالقیەت یان حەقی عبودیەت تەنها لە بۆ ئەو کەسەیە کەوا خەلقی بەدەستە. کەسەک کەوا خەلقی بەدەست نەبی ئەو حەقی پەرستنەی نابی هەبیتن. کەواتە بە خالقیەت ئەمە بەخۆمان دەگەینە ئەوەی کە ئەو خوایە مەوجودە، بەڵام مەوجودیەتی خوای گەورە زۆر ئاسان دیارە. لە قورئانێ ئەو مەسەلەی مەوجودیەتەی کەمتر تەرکیز دەکاتە سەر، یەکسەر مادام خالیقە و خەلق هەیە دروست کرای ئەو خودای پەرستە. لەبەرئەوەی ئەتوو ئەگەر زانیشت ئەو خودایە مەوجودە بەڵام پەرستن و حەقی پەرستنت نەدایێ غەیری ویت پەرست، ئەوە مەعنای هیچ ئەسەرەک و هیچ بەروبوومەک لەو زانینەی تو شین نەبوو. لۆیە زۆر کەس هەیە مچینە لە کۆن و لە ئێستاش ئەو حەقیقەتەی دەزانی کە خالقەک هەیە کە خودایەک هەیە مشتەکی دروست کردیە بەڵام کاتێک کە دێتە سەر بواری عەمەلی عیبادەتی غەیری خوای گەورە دەکا یان عیبادەتی کەسەکی دەکا لەگەر خوای گەورە و شەریک و هاوبەشی لەبۆ پەیدا دەکا لۆیە قورئان ئەو حەقیقەتەی زۆر لەسەر ڕادەوەستی یا ایها الناس یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم تەنها ئەو خودایەی پەرستن کە ئەمگۆی خەلق کردیە والذین من قبلکم و ئەوانەی پێش ئەمگۆی خەلق کردیە لعلکم تتقون ئەوجە وەسفی ئەو خودایەی دەکا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء کێ ئەو زەویەی تەسەروف پێدا دەکات و کێ ئەو ئاسمانەی دروست دەکا و کێ بارانی دەبارێنی هەر ئەو مستحقی عیبادەتە. یان دەفەرموێ، بدیع السماوات والارض انا یکون له ولد ولم تکن له صاحبە، لۆیە هەتا ئەو ئەهلی کیتاب کەوا مەسەلەن دەرێن مناقەشەیان لەگەر بکە ئەمە بڕوامان بە خودایەکی هەیە بڕوامان بە خالقەکی هەیە دروست دروستکار بیتن بەڵام عیبادەت لۆ غەیری ئەو خالقەی دەکەن عیسایان کردیتە خودا لەگەر خودای دەیپەرستن دەرێن کوڕی خودایە لۆیە خوای گەورە لێرە زۆر بە دیقەت مەسەلەی بەدیع بەکاردێنی دەفەرمی بدیع السماوات والارض انا یکون له ولد هەموو ئاسمان و زەوی لەسەر شێوازەکی دروست کردیە کە پێشتر ئەو شێوازەی نەبووە ئیبداعی تێدا داهێنانە هیچ میسال و هاووێنەی نەبووە کە دروستی کردیە لەبەر چ ئەو ئەلێرە قورئان باسی وەی دەکات تەبعەن لە هەموو شوێنەک هەموو کەلیمەک لە قورئانێ بە دیقەتە بەس ئەمە چەندی تێدەگەین و چەندی تێناگەین ئەوە خوای گەورە ئەگەر بە فەزلی خۆی لەگەرمان بکا والله اعلم ئیمامی ڕازیە لە تەفسیرەکەی باس دەکە درێ کە نەسارا شوبهەیان لۆ دروست بووە دەرێن عیسا کوڕی خوایە لەبەر چوە درێن لەبەرەوەی ئەو لە ناو خەرچی بە شێوازەکی شاز دروست بووە بەبێ باب. شێوازەکە وەکو برێی هاوشێوەی نەیان دیتیە پێشتر نمونەیان نەدیتیە خەڵکەک بەبێ باب لەدایک بی بەس لەداک ئەوە بووە شوبهە لۆ ئەوەی شەیتان لۆیان بڕازێنیتەوە بڵێن ئەوە کوڕی خودایە خوای گەورە موناقەشەی ئەویان لەگەر دەکا بەڵگەکەیان پوچەڵ دەکاتەوە دەرێ ئەگەر وەبی هەموو ئاسمان و زەویم بەو شێوەی خەلق کردیە چ عەجایباتەک لەوەی هەیە کەوا لەسەر شێوەکی نوێ ئەمن شتەکی دروست بکەم. تەماشای هەموو کەون و کائینات کە لەسەر شێوەی نوێ دروست دەکەم هەموو دەمێ شتی نوێ دروست دەبیتن لەو کەون و کائینات کەواتە بدیع السماوات والارض انا یکون له ولد ولم تکن له صاحبە لە کاتەک هیچ هاوسەری لە بۆ خۆی بڕیار نەدایە وخلق كل شيء وهو بكل شيء علیم و ئەو هەموو شتەکی دروست کردیە و ئەو بە هەموو شتێک عەلیمە و شارەزایە. ئینجا دەفەرمی لە پاشەوی لە لەو ئایەتانەی کە سوڕەتی ئەنعام دەفەرمێ ذلكم الله ربكم خالق كل شيء فاعبدوه ئەو پەروەردیگارتانە هەموو شتێک ئەو خەلقی کردیە کەواتە هەر ئەوی بپەرست وهو على كل شيء وكيل ئەویش وەکیلە لەسەر هەموو شتەکی لەبەر چ لەبەرەوەی گومانی پەرستنی غەیری خوای گەورە لە چوە ڕادێتن هەندەک دەرێن تەواو ئەمە زانیمان خالق یەک خالق هەیە بەس خودایە بەس دوایە نەسارا دەرێن مەسەلە منداڵەکی دروست کرد دروستی کرد خەلقی کرد کردیە منداڵ لە بۆ خۆی کردیە هاوبەش لە بۆ خۆی ئەلێرە خوای گەورە دەفەرمی ئەو بەخۆی لە بەڕێوەبردنی کەون هەر بەخۆیتی ناداتە دەست کەسی دیکە هەر بەخۆی بەڕێوە دەباتن هەر بەخۆی وەکیلە لەسەر هەمووی ئەوجا ئەوە منەسەلەن مناقەشەیان لەگەر دەکرێت چونکە تا ئێستاش یەکلایی نەبووینەوە قەدیمیش پاش 100 ساڵ 200 ساڵ لە پاش وەفاتی عیسا عەلەیهی السلام کە دینیان بەرە بەرە شێواند، موناقەشاتی زۆریان کرد، کۆنگرەیان دەبەست پیاوە دینیەکان لەسەر ئەوەی عیسا مەخلوقە یان مەخلوق نیە. ئەگەر مەخلوق نەبی چیە ئەدی؟ خۆ خالقی ئەزەلیە یان خالقی ئەزەلی نیە؟ تەبعەن ئەوانە بە سەدان ساڵ موناقەشاتی لەسەر کرد. دوایی هاتنە سەر ڕەئی شەیتانی لەسەر ئەوەی سابت بوو کەنیسە کەوا برێن عیساش ئەزەلیە بە نەوعەک لە نەوعەکان. بەڵام ئەوە دوو ئەگەری هەیە زیاتر نیە. یان دەبی برێی عیسا بە خۆی هەر ئەزەلی بووە و هەر هەبووە و خودایەک بووە لەگەر خودای هەبووە چونکە ئەوان دەرێن خودای خالق هەیە اللە ئەگەر عیساش هەر هەبووبی یعنی دوو خودا هەیە دوو خودا هەبوونیش عەقڵەن مەمنوعە لەبەرئەوەی ئەمە لە دەلیلی تەمانوع و تەمایوز پێشتر باسمان کردیە دەبی ئەو خودایانە لێکدی جیا بن کە لێکدی جیانە دەبی یەکە قودرەتەکی هەبی یەک عیلمەکی هەبی یەک ئیرادەکی هەبی کە ئیرادە لەگە ئیرادەی جیا بوو یان ئەو هەیتی یان ئەو نیتی لەو جوزئیاتەی. یان مەسەلا ئەو ئیرادەی هەیە ئەو ئاوەی بکاتە زێڕ یان ئیرادەی نیە یەکیان کەواتە ئەوی نیتی ئەوە لە خودایەتی کەت کەواتە مەحاڵە ئەوە مەسەلەی دەلیلە عەقلیەکانی تەمانوعیشمان باس کرد لو کان فیهما آلهە الا الله لفسدتا ئەوە تووشی مەحاڵی ئەوەی دەبن کە دوو خوای ئەزەلی نابی هەبووبی ئەگەر بشرێن مەخلوقە دروست کرایە قسەی دووەمیان ئەوە مەخلوقە کە وچی مەخلوقانی دیکە لە پاش مەخلوقیەتی نابیتە خالق لە پاش مەخلوقیەتی نابیتە ئەزەلی کەواتە هەر ئەو دوو ڕێیان لە پێشە ڕێی دیکەیان لە پێش نیە هەتا ئێستاش بەخۆیان یەکلاییان نەکردیتەوە دیار نیە لەلایەن هەر یەکەیان و هەر مەزهەبیان قسەچی دەکەن لەو شتە گەورەی کەوا ئەسڵی دینە یانی ئیختیلاف بوون لەو ئەسڵەی مەعقول نیە لە دینەکی ئەوە ئەساسی دینەکەی هەموو هەر دەوەشێنیتەوە یان کەسانەکی دیکە مەسە ئێستا گروپ هەنە لە ناو شیعەی ئەو باوەڕیان هەیە دەرێن ئیمامی عەلی خوای گەورە وەکالەتی کەونی داینی ڕاستە مەخلوقن بەس لە پاش ئەوەی مەخلوقی کردین دروستی کردن تەسەروفی حەقی تەسەروفی لە کەون دانێ چێ نەخۆش دێخن چێ شیفا دەدەن چێ بارانی دەبارێن نابارێن حەقی تەسەروفی داینێ ها وهو علی کل شیء وکیل ها بەخۆی خالیقە هەر بەخۆی تەنها دەبی بپەرسرێ هەر بەخۆشی وەکیلە لەسەر هەموو شتەکی. خالق بلا حاجە، خوای گەورە ئەو خەلقەشی خەلق کردیە بەبێ ئەوەی پێویستی بە خەلقی بیتن، چونکە ئینسان کە شتەکی دروست دەکاتن ئامێرەکی دروست دەکا ئیشەکی هەر پێیە ئەگەر نا لۆ دروستی دەکا، خوای گەورە سبحانە وتعالی غەنیە کە دوایێ باسی دەکەین زیاتر پێویستی بە هیچ نیە بەڵام لە بۆ حیکمەتێکیش دروستی کردیە بە خۆی دەزانیتن رازق بلا مونە وە ئەو خودایە سبحانە وتعالی یەک لە ناوەکانی دیکەی ئەوەیە کە الرزاق ڕزق دەداتن بلا مونە یەعنی بەبێ زەحمەتی و تەکلیف و قورسایی هیچ لەسەری زەحمەت نیە ڕزقی هەمووی پێکەوە دەداتن ان اللە هو الرزاق ذو القوة المتین یان قل من یرزقکم من السماوات والارض لە یەک وەختی ڕزقی هەموو دروستکراوان زۆر بە ئاسانی دەداتن. زۆر بە ئاسانی دەداتن نمونە چی بینینەوە لەسەر ڕەزاقیەتی خوای گەورە کە چەند بە ئاسانی دەدا ئەگەر تەماشای لاشەی ئینسانی بکەن ئێستا مەسەرەن علمی زیندەوەرزانی دەرێتن لاشەی ئینسانی لە دەوروبەری 100 ملیار خانەی پێکاتە یان کەمتر یان زیاتر ئەوجا هەر عادەدەچی لەو نێزیکەیە 100 ملیار خانە هەر جارێک ئەتوو نانی دەخۆی ئەو مەعیدەیە ئەو خواردنەی ئامادە دەکا ئەو لاشەی تو هەر خانەی بە پێی پێویستی خۆی ئەو خۆراکەی دەگەینیتێ هەر خانەیەکیش وچی مەعمەلە چیە کە زۆر وردە زۆر گچکەیە بە زۆر بە دەقیقی ئیشی خۆی دەکات تەسەور کە ئەگەر ئێستا 100 ملیار کەس لەسەر ئەو زەویەی نەبی با 100 ملیاریش نەرێین مساعدە بکەین ئێستا چەند کەس لەسەر زەوی هەیە تەقریبەن برێن 7 ملیار کەس هەیە شەریکەک هەبیتن برێ سێجەمە خواردنی هەشت ملیار کەسی سەر زەوی ئامادەکەم هەر کەسی بە مۆبایلی لۆ دەنێریتن حەزی لە چیە چەندی پێویستە تەڵەبات داوا دەکاتن شەریکە پێویستی بە چ مۆزەفە چیە پێویستی بە چ مەکائینە چیە پێویستی بە چ ئیدارە چیە پێویستی بە چ وەسیلەکی نەقل لە مانتۆڕ و لە ئەوەی هەیە تا بتوانی ڕۆژانە سێ جار لە بۆ هەموو لاشەی لە بۆ هەموو سەر زەوی خواردنی دابین بکا بە پێی پێویستی خۆیان و حەزی خۆیان. ئێ زۆر لەو شەریکەیە معقدتر ئیشەکی زۆر لەوەی گەورەتر ڕۆژانە لە ناو لاشەی مە دەکرێت کە خوای گەورە ڕزقی مە و ڕزقی هەموو گیانداران زۆر بە ئاسانی دەدات. کەواتە ئەوە ئینسان ئەگەر تێبگاتن کەوا ئەو خودایە سبحانە وتعالی چەند. لەکنی سەهلە بێ زەحمەتە کەوا ڕزقی هەموو مەخلوقاتی خۆی زۆر بە ئاسانی بداتن. ممیت بلا مخافە، وە ئەو خودایە سبحانە وتعالی دەمرێنیتن بەبێ ئەوەی لە کەس بترسێتن. خودا سبحانە وتعالی دائیما لە زیندووکردنەوە و مراندنی مەخلوقاتدایە. ئەوەش وچی جاری دیش باسمان کردیە ئەو هاتن و چوونە درەوشانەوەی ئەسما و سیفاتی خوای گەورەیە کە ئەو هەموو مەخلوقاتە دەست پێ دەکا هەتا پتەو پتەو دەبی دەگاتە نوقتە چی؟ کەمال دوایە دەگەڕێتەوە لۆ خوارێ ئەو ئینسانەی تەماشەکا ژیانی خۆت ژیانی گیانلەوەران ئەوجا هەیە لە عومری چەند چرکە چیا هەتا عومری ملیارەها ساڵ مەخلوقات خوای گەورە دروستی کردیە هەموو دەمێ لە مراندن و ژیاندنیاندایە لۆ ئەوەی پێمان بڵێتن ئەو زاتەی کەوا ئەو مراندن و ژیاندنەی بەسەر ئەو مەخلوقاتەی دادەینی بەخۆی مراندن و ژیاندنی بەسەردا نایە بەخۆی الحی القیومە نە مردنی بەسەردا دێ نە ژیان کەسەک پێیدایە و بژیەنیتن و بلا مخافە بەبێ ترس لەبەرئەوەی کەسانەک کەسانەکی دەکوژن مەلیکەکانی دنیایێ لە ئاخیری لە عقوبەکەی لە دری خۆیان ترسەکیان هەر هەیە دەرێ کێ نارێ ئەو کابرایە دژی منە سبەینێ ئەوە دێتە سەرێ شتەک لە دری هەر دروست دەبیتن ونیە لەبەرئەوەی ترسی لە قوەتی بەرامبەری هەر هەیە ئەگەر کەمیش بیتن خوای گەورە کە باسی قەومی ثەمود دەکا کە لەناوی بردن فدمدم علیهم ربهم بذنبهم فسواها دەفەرمی چ ولا یخاف عقباها وە هیچ ترسیشی لەوەی نیە کەوا چی بەسەر هینان هەمووی لەناو بردن ترسی لەوەی نیە خوای گەورە سبحانە وتعالی ئەوی بیەوێ دەیکاتن باعث بلا مشقە وە هەرچی بیشیەوێتن زیندووی دەکاتەوە بەبێ ئەوەی هیچ زەحمەتی و مەشەقەتەک و قورساییەکی لەسەر خوای گەورە سبحانە وتعالی دروست بکاتن وەکو خوای گەورە لە قورئانی باس دەکا اولم یروا ان اللە الذی خلق السماوات والارض ولم یعی بخلقهن بقادر علی ان یخلق مثلهم بلی ان اللە علی کل شیء قدیر ئایا نابینن تەماشا ناکەن ئەو خودایەی ئاسمان و زەوی دروست کردیە وە هیچ ماندی نەبووە بە دروست کردنی لەبەرئەوەی ئەلەو نمونەی ڕەزاقیەتەی تەماشامان کرد زاتە کەوا بەو ئاسانیەی ئەو ڕزقەی بداتن دەزانی ئەو زاتە هیچ شتەکی لە کن زەحمەت نیە و هەموو شتەکی لە کن ئەو پەڕی ئاسانیدایە و مەشەقەتی تێدا نیە لە کنەوی کەواتە کو بە ئاسانی دروستی کردینە بە ئاسانیش زیندیتان دەکاتەوە. یان خوای گەورە کاتێک باسی ڕەدی ئەوانە دەداتەوە کە ئینکاری زیندوو بوونەوە دەکەن دەرێن کو زیندی دەبینەوە لە پاشەوەی بووینە خاک و خۆل و ڕزین خوای گەورە دەفەرمی افعینا بالخلق الاول بل هم فی لبس من خلق جدید ئایا هیچ ماندی بوونەک زەحمەتیەکیان لە دروست کردنی یەکەم دیتیە چونکە کەسەک بە بەشتەکی ماندی بیتن ئەسەری ئەو ماندی بوونەی لێ بەدیار دەکەوی ئێستا ئەتوو وەرە چەند سەعاتەک لەسە یەکدی ئیش کە با بگاتە دەوری با کەسەک زۆر بە قوەت بی 15 سەعات و 20 سەعاتی دەزانیت چی لێ دێتن لۆ خەوێ وەختە شێت بیتن چاوی ناکرێتەوە بەولا بەولادا دەکەوی زاکیرەی نامینێتن یەعنی هەموو ئەوە کەواتە ئەسەری ماندی بوون بەسەر ئەو کەسەی بەدیار دەکەوی کە لە شتەکی ماندی بیت لە ئیشەکەی بەدیار دەکەویت. بەڵام کاتێک کە تەماشای ئەو مەخلوقاتەی دەکەین هیچ ئەسەرەکی ناڕێکی و ماندیبوونی پێوە دیار نیە، کەواتە ولم یعی بخلقهن افعینا بالخلق الاول، ئینجا دەفەرموێ بل هم فی لبس من خلق جدید، ئایا تووشی هیچ ماندیبوون و زەحمەتیەک بووینە لە دروستکردنی یەکەم تا ئەوان بە گومان بن لە دروستکردنی دووەم کەوا بە ئاسانی دەتانین دووبارە زیندیان بکەینەوە؟ ممیت بلا مخافە باعث بلا مشقە هەر وەکو لە یەک لە صحابەکان ڕیوایەت کرایە هەندێک دەفەرمو حەدیثی پێغەمبەری صلی الله علیه وسلم دەفەرمی والله انکم لتموتون کما تنامون ولتبعثن کما تستيقظون والله کو بە ئاسانی دەنوون ئەوها دەمرن و بە ئاسانیش هەر دەستنەوە ئەوها زیندی دەبنەوە ئەو شەو خەڵکی ئەو شارەی زۆر بە ئاسانی بڕۆ سەر جێیان و هەمووی بن و هەمووی هەستۆ لەکن خوای گەورە کو ئەو نواندن و دووبارە زیندوو کردنەوەی ئاسانە مراندن و زیندوو کردنەوەشی زۆر بێ مەشەقەتە لە بۆی. ئەوجا ئیمامی طحاوی دەفەرمی ما زال بصفاته قدیما قبل خلقه کە باسی صیفاتەکانی کرد ئەوەلی باسی هەندێک صیفاتی کرد وەکو ئەوەی کە خوای گەورە واحیدە و شەریکی نییە و ئەوەلە و ئاخیرە و یان وەکو ئەوەی کەوا سەمیعە و بەصیرە و موریدە ئیرادەی هەیە ئەوانەی لە پێشتر باسی کرد. ئەوانە پێیان دەگۆترێ صیفاتی ذات یەعنی ئەوە لەگەر خوای گەورە سبحانە وتعالی دائیمی لەگەریتی هیچ وەختەک نیە عیلمی خوای گەورە لەگەری جیا بیتەوە وانە یان قودرەتی یان هەتا مەسەلا کەلامی یان هەتا سەمعی بەسەری. هەندەک صیفاتی دیکەمان هەیە صیفاتی ئەفعالی پێ دەرێن خوای گەورە بە پێویستی خۆی مەشیئەتی خۆی وە بە قودرەتی خۆی ئەو وەختەی حەزی لێ بی دەیکا خەلق وەنیە پێشتر خەلق نەبووە دوای خەلق دەکا پێشتر ڕزق دان نەبووە دوای ڕزقی دەداتن پێشتر مەسەلەن مردی و زیندی نەبووە کە خەلق نەبی مراندن و زیندیاتیش نەبوو کەواتە محی و مومیتایەتی ئەو کاتی دروست دەبیتن وەکو فعل بەڵام وەکو صیفەت خوای گەورە ئەو صیفاتەی هەر هەیە ئەوێ دەفەرمی ما زال بصفاته قدیما قبل خلقی صفاتی خالقیەتی هەر هەیە پێش ئەوەی خالقیش یعنی خەلقەکیش دروست بکات هەر پێی دەگۆترێ خالق چونکە توانای هەر هەیە بە ویستی خۆیتی کەوا ویستی لەسەرە لە وەختەکی خەلقی کردیە و لە وەختەکی خەلقی نەکردیە ئەگەر نا هەر خالقە هەر وەسفی خالقیەتی لە بۆ دەکرێتن لم یزدد بکونهم شیئا لم یکن قبلهم من صفته هیچ شتەکی لە بۆ زیاد نەبووە خوای گەورە بە هینانە وجودی ئەو مەوجوداتەی بکونهم یعنی لێرە بە مانای بەوەی کەوا هیناینیە وجود ئەو مەخلوقاتەی کە هینایتە وجود نەک پێشتر برێ وەڵا سیفەتی خالقیەتی نەبووە کە خەلقی دروست کرد ئەوجە سیفەتی خالقیەتی لۆ دروست بوو لەبەرئەوەی ئەوە دەبیتە بڕیاردانی نەقس لۆ خوای خوای گەورە نەقسەکی نەبووە تا لۆی تەواو بی لم یزدد بکونهم شیئا لم یکن قبلهم من صفته بە دروستکردنی مەخلوقاتی هیچ شتەک لە صفەتی خوای گەورە زیاد نەبووە وکما کان بصفاته ازلیا کذلک لا یزال علیها ابدیا هەر وەکو صفاتەکانی ئەزەلی بووە ئەزەلی یعنی چ؟ هەر هەبووە ئەو صف خالق هەر خالق بووە هەر صفاتی خالقی هەبووە هەر ڕەزاق بووە هەر هەر دەشمینێ بەو نەوعەی هەر خالقە و هەر ڕەزاقە و هیچ شتەکی نە لە بۆ زیاد بووە نە لە لێ کەم دەبیتن لەبەرەوەی ئەمە باسمان کرد خەتی فاسیلی مابینی خەلق و خالقی زیادبوون و کەمبوونە مەسەلەی بەسەرداهاتنی گۆڕانکاریە کەسەک گۆڕانی بەسەردا بێ ئەو گۆڕانە یان لە باشی بەرەو خراپ بوون چووە یعنی سیفەتێک شتێکی باشت هەبووە نەتمایە یان سیفەتێک ئیشێکی نەقسەکت هەبووە لۆ تەواو بووە وانە گۆڕان هەر ئەو دوو حالەتە هەیە ئەگەر نەقسەکت هەبووە ئەوە دیارە پێشتر نەقست هەبووە ئەگەر شتەکت هەبووە زیاد بووە و باش بووە ئێستا لە دەستت ڕۆیشتیە ئەوەش دیسان تووشی نەقس بووی کەواتە گۆڕانکاری دەلالەتی چیە؟ دەلالەتی نەقسە هەموو مەخلوقاتیش دائیمەن لە گۆڕانە صفات و ئەحوالی لە بۆ زیاد دەبی و لێی کەم دەبیتن ئەوەی کەوا تەسەڕوف بەو گۆڕانکاریەی دەکاتن مەحاڵە ئەو گۆڕانکاری بەسەر بێتن لۆیێ دەفەرمی لا یزال علیها ابدیا هەر بەو شێوەیەی دەمینێتەوە لیس بعد خلق الخلق خلق الخلق استفاد اسم الخالق لە پاش دروست کردنی ئەو دروست کراوانە ناوی خالقی وەرنەگرتیە یعنی برەی پێشتر ناوی خالقی نەبووە ئێستا ناوی خالقی لە بۆ زیاد بووە ولا بإحداثه البریة استفاد اسم الباری بە هینانە وجودی ئەو مەوجوداتە و ئەو بوونەوەرەی ناوی الباری ی لەبۆ زیاد نەبووە بەخۆی هەر الباری بووە و ئەو ناوەی هەر هەبووە سبحانە وتعالی له معنی الربوبیە ولا مربوب خوای گەورە سبحانە وتعالی هەر ڕەب بووە ڕەب یەعنی چ؟ پەروەردیگار. ئەسڵی ڕەب لە زمانی عەرەبی بە مانای پەروەردەکردن و دابینکردنی پێداویستی یەکەچە لە ئەوەلی تا ئەخیری. مەسەن کاتێک بە من بابی گۆترایە ڕەبی ئوسرە لەبەرەوەی پێداویستی ئەو منداڵانەی لە ئەوەلی تا ئەخیری لە دابین دەکاتن. کە خودا سبحانە وتعالی ڕەبە لەبەرئەوەی لە ئەوەلی لەو نوقتەی کە خەلقت دەکات و پێش خەلقی بە عیلمی خۆی لە هەموو لەحزەکی کەوا ئەتوو پێویستت بە بەویە سبحانە وتعالی لە هەموو حەڕەکاتەک و سەکەناتەکی ئەو ئیمدادت دەکا ئەو یارمەتیت دەدا ئەو شتەکانت لۆ دابین دەکاتن ژیانت پێ دەبەخشی ڕزقت پێ دەبەخشی بینینت پێ دەبەخشی، بیستنت پێ دەبەخشی، توانایەکت پێ دەبەخشی، مەشیئەتت پێ دەبەخشی، لێت دەستینیتەوە، نەخۆشت دەکات، چات دەکاتەوە، ئەوە سبحانە وتعالی. ڕەبە سبحانە وتعالی. مەعنای هەر ڕەب بووە ئەگەر ئەو کەسانەشی کەوا مەخلوقات مەڕبوب ئەوانەی کە پەروەردە دەکرێن وجودیان نەبووبی ئەو هەر هەر ڕەب بووە سبحانە وتعالی. ومعنی الخالق ولا مخلوق مانای خالقیەتیش لەبۆوی هەر هەبووە وەکو باسمان کرد پێش ئەوەی کەوا مەخلوقیش وجودی هەبیتن. وکما انه محیی الموتی بعدما احیا هەر وەکو ئەو چۆن پێش ئەوەی کەوا پاش ئەوەی کەوا خەڵکەکی زیندی کردەوە هەر پێش هەنجیش هەر زیندووکەرەوە بووە و ناوی المحیی هەر هەبووە. وكما أنه محيي الموتى بعدما أحيا استحق هذا الاسم قبل إحيائهم پێش ئەوەی کەوا زیندیان بکاتن مستحقی ئەو ناوەی بووە لەبەرئەوەی قادیر بووە لەسەری ئەو وەختی ویستی لەسەر بی بە قودرەتی خۆی کەسەکی زیندی دەکا یان کەسەکی دەمرێنیتن بەڵام قودرەت و توانای زیندووکردنەوە و مراندنی هەر لەگەریتی و ئەزەلی و ئەبەدیە. کذلک استحق اسم الخالق قبل انشائهم هەر بەو نەوعەش موستەحەقی ناوی خالقە پێش ئەوەی کەوا دروستیان بکا، ذلک بانه علی کل شیء قدیر ئەویش لەبەرئەوەی ئەو خودایە سبحانە وتعالی لەسەر هەموو شتەک قادرە هەر وەختەک ویستی لەسەر بی دەژیێنی دەمرێنی دروست دەکا ڕزق دەدا نەخۆش دەکا ساغ دەکا کەواتە ئەو توانایەی هەموو دەمێ لەگەرە هیچ وەختەک لێی دانەبڕایە و لۆی زیاد ناکا و لێی کەم ناکاتن. وکل شیء الیه فقیر هەموو شتەکیش لە بۆوی سبحانە وتعالی هەژارە، موحتاجە، پێویستی بەویە، یا ایها الناس انتم الفقراء الی اللە واللە هو الغنی الحمید ها خوای گەورە دەفەرمی ئەی خەڵکینە بەڕاستی ئەمگۆ هەژارن لە بۆ ئەو خودای سبحانە وتعالی وە هەر ئەو غەنیە بێ نیازە ئیحتیاجی بە کەس نیە. وە هەر ئەو سوپاس کراویشە هەتا ئیحتیاجی بەو سوپاس کردن و عیبادەتەش نیە کە ئەتوو دەیکەی کە دەفەرمێ وما خلقت الجن والانس الا لیعبدون ئینس و جنم تەنها لۆ عیبادەت دروست کردیە پاشان دەفەرمی چ وما ارید منهم من رزق وما ارید ان یطعمون نە داوای ڕزقم لێ کردینە نە داوای خواردنم لێ کردینە ئەوجا عولەما دەفەرموو لە تەفسیری وەی نە ڕزقی خۆت بە خۆت سپێردرایە نە خواردنی خۆت نە ڕزقی خەڵکی بە تو سپێردرایە وە هەندەک قیرائەتی صحیح هەیە دەفەرمی وما ارید منهم من رزق وما ارید ان یطعمونی نا داوای ڕزقیان لێ دەکەم الله اکبر الله اکبر لە هەندە قیرائەی صحیح هەیە وما ارید ان یطعمونی یعنی خوای گەورە دەیدات پاڵە خۆ داوام لێ نەکردینە خۆراکی من بدەن ئەوە لەبەر چێ عەبد کە باسی عەبدایەتی کرد لە پێشی عەبد عادەتی وەیە لەکن بەشەری کابرا بەندەی هەبووە قەدیم خزمەتی کردیە نانی دایتێ یان لە ئیشی لەگەری بووە لە بۆ پێداویستی خۆی ئەو عەبدە عەبدەی وەرگرتیە و کردیتیە کۆیلەی خۆی خوای گەورە کە باس دەکاتن لۆی ئەوەی لە خۆی نەفی بکاتن دەفەرمی کاتێکەوە ئەمن باسی عیبادەت دەکەم وتی عەبدایەتی بەشەری نیە کە پێویستم بەم گۆبی ما ارید لهم من رزق وما ارید ان یطعمون ان اللە هو الرزاق ذو القوة هەر بەخۆی ڕزقی هەمووان دەداتن و هەر بەخۆی ئەوپەڕی دەسەڵاتی هەیە. وکل شیء الیه فقیر وکل امر علیه یسیر هەموو شتەکیش لەلای وی ئاسانە. انما امرنا اذا انما انما امرنا كلمح بالبصر ونیا وما امرنا الا واحدة كلمح بالبصر خوای گەورە فەرمی ئەمرینا ئەمری مە یەکە وەکو چاو تروکانە چیە وەکو یەک چاو تروکانە چیە هەرچی ئەمر بکە خوای گەورە جێ بەجێ دەبیت یان بە کون فەیەکونەک زۆر ئاسانە لەلای لا یحتاج الی شیء وە پێویستیشی بە هیچ شتەک نیە هەموو شتەک پێویستی بەویە و فەقیرە لە بۆوی وە ئەویش غەنیە سبحانە وتعالی پێویستی بە کەس نیە ان اللە لغنی عن العالمین خوای گەورە یەک لە ئیسمەکانی و صیفاتەکانی چیە الغنیە بێ نیازە بێ ئیحتیاجە لە بۆ هەموو کەسەکی لە بۆ هەموو شتەکی پێویستی بە کەس نیە و غەیری خۆی لە بۆ هەموو شتەکی پێویستی بەویە و فەقیرە لە بۆوی. تەماشای ئەو ئینسانەی کە ئەگەر کافریش بی بێ باوڕیش بی باوڕی بەو خودایش نەبی حالی هەموو دەمێ داوای لەو خوایی دەکاتن لە بۆ ئەوەی پێداویستیەکانی لەو بەجێ بەجێ بکە فەقیری خۆی هەموو دەمێ عەرز دەکا ڕاستە ئینسانی ئیماندار بە ئیختیاری خۆی. دوعای دەکا و دەرێ ئەی خودایە موحتاجی فلانە شتیمە پێم بدە. بەڵام ئینسانی بێباوەڕ ئیختیاریەکەی ناکا بەس بە ئیجباری هەموو دەمێ لاشەی وی داوا دەکات. تەماشای هەر هەناسەک کەوا پێویستت پێ لۆ هەناسەی دووەم ئەتوو داوای دەکەیەوە. تەماشای کەسانەکی بکە کە تەنگە نەفەسن پێشەوەی مەسەن ئۆکسجینیان بگاتێ کو ئەو لاشەیە دەوی دەکرێتەوە چاوی دەستی هەر دەپەڕیتن کەئەنەما هەموو لاشەی داوای ئۆکسجینی دەکا هاوار دەکا لە بۆ ئەو ئۆکسجینەی کەواتە ئەتوو هەموو لەحزەیەکت لە بۆ ئۆکسجینی لە بۆ لێدانی دڵت لە بۆ فلان لە بۆ فلان لە بۆ فلان هەموو خانەکت هەموو حالەکت دەرۆزەکردنە و دەستپانکردنەوە لە خالقتە درێ بمگێ ئەگە نەمگەیە دەمرم ژیانم لەحزەکی ڕاناوەستی کەواتە ئەتوو بە حاڵی خۆت بە زمان حالت هەموو دەمێ لە داواکردندای. ئەدی کوو هەندە مەسەلەن عیناد و ملهوڕ دەبی بەس بە ئیختیاری خۆشت بە زمانی دەویشت داوا لەو خوای ناکەی سبحانە وتعالی و مەسەلەن کابرا عینادی دەکات و یان خۆ بە گەورە زانینی دەکات لەوەی داوای لێ بکە. ليس كمثله شيء وهو السميع البصير. هیچ شتەک هاو وێنەی ئەو خودایە نیە سبحانە وتعالی وە ئەویش بیسەری هەموو بیسراوێکە وە بەصیرە بینەرە لەبۆ هەموو بیندراوێک. هەر شتەک کەوا ببیسترێتن ئەو دەیبیستی، هەر شتەک کەوا لە شەئنی وی ببیندرێ ئەو دەیبینیتن. تەبعەن ئەو ئایەتەمان پێشتری لە دەرسی پێشیش باس کرد کەوا نەفی ئەوەی دەکاتن کەوا تەشبیه لە بۆ خوای گەورە هیچ شتەک بە خوای گەورە بسی و نەفی ئەوەیش دەکات و ئیثباتی ئەوەش دەکاتن کەوا خوای گەورە صیفاتی هەیە چونکە لە مەسەلەی ئەسما و صیفات و لە مەسائیلی دیش کە دوایە دەینە سەرێ مەسەلەی قەدەر و ئەوانە ئەهلی سوننە و جەماعە لەسەر قسەی ڕاست و عەدل و وەسەت ماینەوە چونکە دائیمەن قسەی ناڕاست یان بە زیاد کردن یان بە کەم کردن شەیتان دەیەوێ ئینسانی لە بیروباوڕ و لە کردەوەی ڕاست لابداتن. کذلک جعلناکم امە وسطا ای عدل ئوممەتەکی ڕاست لەسەر ئەو ڕاستیەی کەوا کو خوای گەورە دەیەوێ ئەوها بیتن بێ ئەوەی زیاد بکا یان بێ ئەوەی لێی کەم بکا شەیتانیش دەیەوێتن ئەگەر پێی کرا لێی کەم بکا ئەگەر پێی نەکرا لێی زیاد بکا یانی ئەوەی دائیمە بزان فێڵی شەیتانی ئەوەیە مەسەن کابرایەک ئەگەر بزانی زۆر بەدینە وازی لە نوێژی ناینیتن دەزانی ئەوە هەر پێی برێ نوێژی مەکاتن نا ئەو زۆر مەزبوتە لەسەر نوێژەکانی ئەوجارە دەیەوێ زیادە ڕەوی لێ بکات توشی وەسوەسەی بکا لە نوێژی لە دەست نوێژێ فکری لەسەر نوێژەکەی نەمینێ لۆی شەیتان موهیم لەکنەوی ئەوەیە دینەکەت بپسێنی وچی بورغیەکی عەیار بدەی ئەگەر عەیارەکەی پێ شل نەکرێتەوە زیاد لە حەد دەیەوێ لێت توند بکات تا بیپسێنیت دینی ڕاستیش ئەوەیە کە لەسەر عەیاری خۆی بی ئەوەی خوای گەورە دەیەوێت ئەوجە دائیمەن لە لەو فیرەقانەی کەوا دروست بووینە لەو مەسائیلە عەقیدیانەی کەوا کێشەی لۆ دروست بووە لە تاریخی ئیسلامیدا دوو لایەنی هەیە دەبی ئینسان ئاگاداری مەسەلەن لە مەسەلەی قەدەر قەدەریە هەیە کە گۆتیان هەموو شتەک ئینسان بەخۆی لێ مەسئولە بەخۆی خەلقی فعلی خۆی دەکاتن خوای گەورە عیلاقەی نیە ئەو چ دەکا ئەو چ ناکا بەخۆی ئیشەکەی خۆی خەلق دەکا کەواتە خەلقیان داپاروی لۆ ئەوەی عەلەساس ئەوەی لە خوای گەورە نەفی بکەن برێ خوای گەورە بە زۆری هیچمان پێ ناکاتن زیادە ڕەویان لەو نەفیەی کرد لەو نەفیەی کرد هەتا گەیشتە ئەو حالەتەی مەسەلەی قەدەر و ئەوەی لە خوای گەورە دابڕن و مەشیئەت و ئیڕادە و خەلقیش بدەنە دەست بەشەری کە ئەوە تەنها سیفاتی خوایە لە لە ڕەد دیوان کەسانەکی دیکە زیادە ڕەویان لە چ کرد ئەو جارە گۆتیان نا هەموو شتەک بە دەستی خوایە و هەموو ئەو خەلق کردیە و بە ئیڕادە و مەشیئەتی ویە هەتا گەیشتە حالەتی گۆتیان مەجبورە ئەوی دەستە بەهەشتێ خوای گەورە جەبری دەکا بە زۆری دەیباتە بەهەشتێ ئەوی دەستە جەهەنەمێ بە زۆری دەیباتە جەهەنەم ئەهلی سوننە و جەماعە لەو وەسەتەی نا هەموو شتەک بە خەلق و بە ئیرادە و مەشیئەتی ویە و ئینسانیش ئیختیار کرایە و کەسبی هەیە خوای گەورە بە گوێرەی ئەو کەسب و ئەو ئیش کردنەی وی دەیباتە بەهەشتێ یان دەیباتە جەهەنەمێ ئەوجە لە مەسەلەی ئەسما و سیفاتیش عەینەن ئەو زیادە ڕەوی و کەم ڕەویە دروست بوو. هەندێک زۆر لە زیاد لە حەد نەفی تەشبیهیان کرد گۆتیان خوای گەورە بە هیچ مەخلوقەکی ناچی بە هیچ مەخلوقەکی ناچی تا ئەوەی کە خوای گەورە بە خۆی لۆ خۆی ئیسپات کردبوو ئەویشیان لێ نەفی کرد برێن سەمعی نییە بەصەری نییە مەسەلە ئەسما و سیفاتەکانی یەدی نییە مەسەلەن لێی. نەفی ئەوەی بکەن کە خوا لۆ خۆی بڕیاردایە لەبەرەوەی برێن بە مەخلوقاتی ناچیت. هەندەکی دیکەش عەکسی ویان وەرگرت ئەوەندە عەلەساس ئیسپات دەکەن ئیسپادەکەیان بەژنی شێوەیەکی واکرد کەوا ئەوەی لێ دەخیندرێتەوە یان بە سەڕاحەت یان بە زمنەن کەوا بە مەخلوقاتی دەچوێنن ئەوەش حەقیقەتەکەش لە نێوان ئەو دوێ ئەوجا ئەو ئایەتە وەکو قانونەکە لە بۆ هەردوو لای لەیس کەمثله شەیء نەفی تەشبیهە وهو السمیع البصیر ئیثباتی ئیثباتی صفاتە لە بۆ خودای سبحانه وتعالی لەبەرەوەی دەگێڕنەوە دەرێن دوو کەس لەکن والیەکی مناقەشەیان کردیە لەسەر مەسەلەی ئەسما و صفاتی خوای گەورە یەکیان مشبیهە بووە یەکیان معطلە بووە ئەی مشبیهە بووە تەشبیه مەسەلەن خوای گەورە ئەوەی هەیە و ئەوەی هەیە وچی ئینسانەکی تەشبیهی کردیە ئەوی دیکەش نەفی ئەوەی کردیە والیش وچی برێ سەری لەو مەوزوعەی دەرنەچووە زۆر کابرایەکی عرابی هاتیە هاتە ژۆرێ گۆتی، گوێ بدە وانە بزانە ئەوانە چ دەرێن قسەی چی هەت بەدرە. کە موشەبیهەکە وەسفی کردیە گۆتی، ما وصفت الا صنما. موعەتیلەکەش کە وەسفی خوای کردیە گۆتی، ما وصفت الا عدما. ئەوی ئەتوو وەسفی دەکەی وچی بەشەری بیتن ئەوە صنمە کە خوای گەورە سبحانە وتعالی بە هیچ مەخلوقەکی ناچیتن غەیبە. ئەوی دیش معطلە تو وەسفی دەکەی عەدەمە کە هیچی نەبیتن یانی هەر وجودی نیە. ئەوجا ئەوەی ئەهلی سوننە و جەماعە لەو وەسەتەی ماینەوە وەکو ئوسولەکە بەس تێبینیەک هەیە مەسەلەن لەناو ئەهلی سوننە و جەماعەش عولەمایەکان لە ئەسڵەکە لەگەر یەکدی متفقن بەڵام لە هەندەک شتی لە خوارێ دەکرێ ڕەئی جیاوازی هەبی هیچ دوو عالم لە هەر مەدرەسەک لە مەدرەسەکانی باس دەکرێتن سەتاسەت هەموو شتەکی لە باسی عەقیدەی وچ یەکدی نیە فتوای جیاوازیان هەیە شتی جیاوازیان هەیە بەس ئەسڵەکەیان لەسەر ئەو ئەسڵەی ماینەوە وەکو گشتی لۆیە مەعنای وە نیە وەبزانی کەوا هەندەک وردەکاری هەیە ئەگەر جار وێیە بە تەشبیهی دەچی هەن هەندەک وردەکاری هەیە نێزیک دەبیتەوە لە تەعتیلی ئەوە یەکسەر پێ بوویتە مشەبیهە یان بۆیە بوویتە معەتیلە ئەگەر لە ئەسڵ ئوسولی مشەبیهەی وەگرت دەبیتە مشەبیهە ئەگەر لە ئەسڵ ئوسولی معەتیلەی وەگرت دەبیتە معەتیلە یعنی مەسەلەن لۆ نمونە لە شتی دیش وایە لۆ نمونە شیعە فیرقەکن ئارائیان زۆرە لە فیقه لە ئەنواع شتی دیکە ئەگەر عالمەکی ئەهلی سوننە لە یەکێک لە ڕەئیەکان موافقی شیعەی بیتن بەوەندەی نابیتە شیعە مەسەلەن لە فتوایەک لە فتوایەکان مەسەلا برێتن پێ مەسح دەکرێتن بەس بەوەندەی بە عەقیدە و هەموو شتەکی نابیتە شیعە لەو فەتوای ڕاستە بە غەڵەت داچووە بەس بەوەی نابیتە شیعە مەبەستمان ئەوەیە موافقە بوون لە ڕەئیەکی لەگەر گروپەکی ئەو کەسەی ئەو عالمەی ناکاتێ چونکە ئێستا زۆر کەس بە ڕاست و چەپ پێدا دەچیتن حوکمی لەسەر عالمان دەدات و زیادە ڕەوی لەو باس کردنەی دەکاتن کەوا بەڕاستی لایەق نیە بە خودای سبحانە وتعالی کە خوای گەورە بەبێ عیلم باسی بکرێتن باسی زاتی بکرێ باسی ئەسما و صفات بکرێ بەبێ ئەوەی ئەو عیلمی لەبەردایە و ئەوە لە توانای ئینسانیش بەدەرە. بۆ چەند دەقە؟ خلق الخلق بعلمه وقدر لهم اقدارا ئەو خەلقەی کەوا خوای گەورە سبحانە وتعالی دروستی کردیە هەر هەمووی بە عیلمی خۆی دروست کردیە سبحانە وتعالی و هەموو قەدەری تایبەتیشی لەبۆ داناینە پێشتر ئاگادار بووە پێیان و هەروەها تەقدیریشی لەبۆ کردینە. مەسەلەی قەزا و قەدەر کە لەو دەرسە و دەرسی پاشیش ان شاء اللە بە درێژی هەر لەو باسەیدا دەبین یەک لە ڕوکنەکانی ئیمانە وانە ئەمە دەزانین کەوا ڕوکنی شەشەم لە ڕوکنەکانی ئیمان ئەو خوای گەورە دەفەرمێ ئینا کل شیء خلقناه بقدر هەموو شتێکمان بە قەدەر دروست کردین کەواتە هیچ شتەک نیە پێشتر خوای گەورە سبحانە وتعالی نەخشەی لۆ دانەنابی لە تەقدیری خۆی نەینوسیبی ئاگادار نەبی پێی کە ڕوودەدا لە کەونی چونکە ئەگەر هەر شتەک والعیاذ باللە بەبێ ئاگاداری وی بەبێ تەقدیری وی بەبێ ویستی وی ڕووبدا ئەوە نیشانەی نەقسە و نەقسیش مەحالە لە بۆ خوای سبحانە وتعالی واتە هەموو شتەک بە تەقدیری ویە کاتەکیش دەرێین ئیمانمان بە قەدەر هەیە ئەمە ئیمانمان بە چار شتی هەیە. ئیمان بە قەدەر چار مەرتەبەی هەیە، چار پایەی هەیە، دەبی ئەوەی بگریتە خۆی. یەکەم شت ئیمانمان بە عیلمی خوای گەورە پێشی ئەوەی خەلق بکاتن، دەزانین کە عیلمی بە پێش کەتیە لە بۆ. ئەو مەخلوقاتەی کە شتەک سبەینێ ڕوودەدا بەسەرە مندا دێتن، عیلمی خوای گەورە پێشی ئەو شتەیە و هەر لە ئەزەلەوە لە عیلمی خوای گەورە هەبووە، چونکە خوای گەورە مەحاڵە عیلمەکی لە بۆ نوێ ببیتەوە، ئەگەر شتەک نەیزانیبی دوایە بزانیتن نیشانەی نەقسە و نەقسیش لۆی مەحاڵە. دووەمینیان خوای گەورە سبحانە وتعالی هەموو شتەک بە مەشیئەت و ویستی خۆی ئەنجام دەداتن، کەواتە هەموو شتەک بە عیلمیتی و هەموو شتەک بە مەشیئەتیتی کەنجی ویستی لەسەر بوو ئەو شتەی دەکات. سێیەمینیان هەموو شتەک چی نووسیتەوە پێشی ئەوەی خەڵقی ئاسمان و زەوی بکاتن هەمووی نووسیتەوە. ئەو نووسینەوانەش سێ جۆری هەیە لەوەی کەوا ئەمە تەماشای ئایەت و فەرموودەکان دەکەین. جۆری یەکەم نووسینەوە نووسینەوەی لەوحی، الکتابە اللوحیە، کە خوای گەورە سبحانە وتعالی پێش ئەوەی کەوا ئاسمان و زەوی دروست کا یەکەم شت چی دروست کرد؟ قەڵەم. یەکەم شت لەناو ئاسمان و زەوی قەڵەمی دروست کردیە. ئەگەنا یەکەم مەخلوق عەرشە و ئاوە. ئاو و عەڕش پێشی قەڵەمیشە، لەبەرئەوەی لە حەدیثی دی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمیتن کە ئاسمان و زەوی و قەڵەم بوو وکان عرشه علی الماء عەرشیشی لەسەر ئاوێ بوو، کەواتە عەرشەکەی پێشتر دروست کردی. کەواتە یەکەم جار کە قەڵەمی دروست کرد لە ئاسمان و زەوی پێی گۆ بنووسە، گوتی ئەی خودا چ بنووسم؟ فەرمووی بنووسە ئەوەی بووە و ئەوەی دەبیتن هەتا ڕۆژی قیامەت. کەواتە هەموو شتێک تۆمار کرایە. لە تۆمارە چی کار هەبوو بەخۆی دەزانی چیە؟ لە لەوحی مەحفوظ. بل هو قرآن مجید فی لوح محفوظ. هەتا لە لای خوای گەورەوە کە قورئان یەکەم جار دادەبەزی لۆ لەوحی مەحفوظ لەوێ هەمووی تۆمار دەکرێ. ئەوە کیتابەی لەوحیە کەوا خوای گەورە هەموو شتەکی نووسیە. دووەم جۆر کیتابەکی حەولی هەیە، کیتابەکی عومری، جۆری دووەم کیتابەی عومری ئەوەیە کەوا لە ناوزجی داکمان لە چار مانگ و دە ڕۆژ وەکو لە حەدیث پێغەمبەر هاتی عەلەیهی سڵات وسلام مەلائیکەت دێ ڕیزق و ئەجەل و ئەو شتانە دەنووسیتن، ئەوە ئی عومری هەر کەسەکی لە کتابەکی لای مەلائیکەتی نووسرایە. جۆری سێیەمیان کیتابەی حەولیە کە ساڵانەیە، ئەوە لە لەیلەت القدر لەسەر ڕەئی ڕاستتر، هەندەکیش گۆتیتیان لە شەوی نیوەی شەعبانێ، ئەوە هەمووی ئی ئەو ساڵەی قەدەر دەنووسرێتن. ئەوەی لە دەستی مەلائیکەتانە زیاد و کەمی تێدا دەکرێ، چونکە لە ناو دائیرەی مەخلوقاتیدایە، یانی لە ناو دائیرەی متغیراتیدایە. بەڵام ئەوەی لای خۆیتی خوای گەورە سبحانە وتعالی لە عیلمی خۆیت و لە لەوحی مەحفوظ نووسیتی، ئەوە گۆڕانکاری تێدا ناکرێ. بە بەڵگەی ئەو ئایەتی کە خوای گەورە لە قورئان دەفەرموێ، یمحو اللە ما یشاء ویثبت وعنده ام الکتاب، خوای گەورە هەندەک شت دەسڕیتەوە هەندەک شت سابت دەکا لە لای خۆشی ام الکتاب هەیە. ئەو حەدیسانەی کە دەفەرموون ئەتوو سیلەی ڕەحم کە عومرت زیاد دەکا، ئەو عومرە لە کن مەلائیکەتان زیاد و کەم دەکاتن، بەڵام دوایە ئاخیری موافقە لۆ ئەو عیلمەی خوای گەورە کایتی، چونکە عیلمی خوای گەورە گۆڕانکاری و لەناو ئەو کات و زەمەن و ئەو شتانەی بەسەردا نایەتن تا برێ پێشتر هەبووە و ئێستا هەبووە و دوایە هەیە، لەکە خوای گەورە کات وجودی نییە، مەحدود نییە بە کات. ئەو سێ جۆرە کیتابەتە کەوا سەحیح بووە ئەو کیتابەتانە دەنووسرێتن، ئەوەش ئینسان باوەڕی پێ هەبی بەشەکە لە قەدەر، کەوا ئەوە سێم ئەوەیە. چارەمینیشیان ئەوەیە کە ئیجادە، دەیهێنیتە وجود بەو شێوەیە کە تەقدیری کردیە، دەیهێنیتە وجود بەو شێوەیە کە تەقدیری کردیە، ئەوە چارەم مەراتیبی قەدەرە. ئەلێرەوە ڕادەوەستین ان شاء اللە دەرسی دابێ لەسەر بابەتی قەدەر تەواوی دەکەین و زیاتر درێژەی پێ دەین. وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه.